و کەعبە هەروا بێ، هەروا مێنێتەوە تا هەموو چوار دەوریە بێ بە زوڵم و فەساد و بەدڕەوشتی. لەو کاتە ئیتر مەهدیەت. بۆ ئێستا موسڵمانان کە ئەبینن لە جدە و لە ڕیاض و لە هەندێ شوێن لە ئەترافی مەدینە و مەککە کوڕەکەی سەلمان دەستی کردووە بە فەساد بڵاوکردنەوە، بە بێ دینی بڵاوکردنەوە، بەدڕەوشتی بڵاوکردنەوە، خەفەت ئەخۆن و بێتاقەت ئەبن، بەڵام وەڵاهی خەفەتی ناوێ، ئەوە نزیکە بڕوخێن. چونکە رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی مەهدی نایەت هەتاوەکو هەموو سەر زەوی پڕ نەبێ لە زوڵم و ستەم و کوفر و شیرک و فەساد و بەدڕەوشتی. کە گەشتە ئەوێش، چونکە هەر ئەوێ مابوو لێی بێ، کە گەشتە ئەوێ ئەوێش لێی بوو، ئەوەی تر دیارە نزیکە مەهدی بێ. مەهدیش بێ سەرکەوتنی موسڵمانانە. وە ئەگەر مەهدیش نەیە، اللە جل جلالە غیرەتی موسڵمانان ئەجوڵێنێ، قائیدێک هەر دێ وەکو چۆن لە دەستی قەڕامیتەکان قائیدێکی موسڵمان دەری کرد، هەر قائیدێکی موسڵمان پەیا بێ دەری کا لە ژێر دەستیان و بیگێڕێتەوە. بۆیە ئەو شتە خەفەتی پێیە خۆی کە ئەیبینی خۆتە پێ ناگیرێ، بێتاقەتە بیپێی، ناڕەحەتە بیپێی، قیبلەی تۆیە. بەڵام ان شاء اللە اللە جل جلالە ناهێڵێ ضایع بێ و ئەو دوعای ئیبراهیمیش یەعنی لەوێ گیرا ئەبێ و جێبەجێ ئەبێ هەتا ڕۆژی قیامەت.